سڵاڤ و ڕێز و هێڤیەن دەما خوەش دگەڵ کورد کۆنەکشن ژ دەنگی ئەمریکا لە واشنتن ئەز دەخیلێ شەمۆ. لە لای منیشەوە حەیدەر کەریم ئەم کاتەتان خۆش. لەم بەرنامەیەی کورد کۆنێکشندا رێکنەکەوتنی پارتی ئەکەپە لەگەڵ لایەنە براوەکانی دیکەی هەڵبژاردنەکانی تورکیا بۆ پێکهێنانی حکومەت، رەوشی شاری مەخمور پاش نێزیکەی ساڵێک لە ئازادکردن و هەروەها مافی کەمینە نەژادی و ئاینیەکانی هەرێمی کوردستان و زۆری دیکەش. بەڵام لە پێشدا لەگەڵ رووداوی تر. وەزیری دەرڤەی ئەمریکا جان کێری ئاڵای ئەمریکا لەسەر باڵوێزخانە ئەمریکی لە کوبا بلند کرد لە دەمێک و هەردوو وڵات پەیوەندیەن دیپلۆماتیک نوو دکەڤنەڤە پشتی دابڕینا پتر ژ 40 ساڵان. برێز کێری هیڤی خواستن کوبا بڕیارە خوە بدا و دەست بە گوهڕینان بکا. لە مەها 4 نیسانە سەرۆک باراک ئۆباما گوت دانوستاندنی نوی دگەل یەن دیرۆکی دگەل سەرۆکی کوبا ڕائول کاسترۆ دێبن خالا ڤەگوهاستنێ بەرەف نوژەنکرنا پەیوەندیەن دیپلۆماتیک. سەرۆک ئۆباما پشتەڤانێ هلانینا تۆلەیانە لەسەر کوبا ژ ساڵێن 1960 وەرە لەسەر هاتینە دانین. ڕۆژی پێنجشەممە کاربەدەستانی باڵای ولایەتە یەکگرتووەکان گوتیان پێدەچێت ملیتانەکانی دەوڵەتی ئیسلامی ناسراو بە داعش ئەم هەفتەیە گازی خەردەڵیان لە دژی هێزە کوردییەکان لە عێراق بەکارهێنابێت و ئەمەش یەکەم نیشانەیە کە ئەم کۆمەڵە توندڕەوە چەکی قەدەغەکراوی کیمیاوی دەستکەوتووە. کاربەدەستە باڵاکان ئەوەشیان گوتووە کە ڕەنگە داعش گازی خەردەڵیان لە سوریا دەستکەوتبێت کە حکومەتەکەی دانی بەوە ناوە لە ساڵی 2013 بڕێکی زۆری هەبووە کاتێک بەوە قایل بووە دەستبەرداری جەبەخانە کیمیاوییەکەی بێت. هەر لەوبارەیەوە وتەبێژی ئەنجومەنی ئاسایشی نیشتیمانی ئەمریکا گوتی کۆشکی سپی هەوڵی بەدەستهێنانی زانیاری زیاتر لەسەر ئەو مەسەلەیە دەدات و دەڵێت ئێمە هەموو دەنگۆکانی بەکارهێنانی چەکی کیمیاوی زۆر بە جدی وەردەگرین. ڕۆژنامەیا نیویۆرک تایمز یا ڕوژا هەینی لە پەڕێ خوەێ یەکێ ڕاپۆرتەک وەشاندیە تێدا چیڕۆکێن خانمێن ئێزدی ڤەدگێڕە کا چاوا ئەندامێن کۆمەڵا دەولەتا ئیسلامی داعش دەستدرێژی کریە سەر وان. داعش ب کۆلەکرنا کەچین ئێزدی سیستەما بەرفرەه یا دەستدرێژیا سێکسی ئاڤا دکە. نیویۆرک تایمز دنڤیسینە کو ئەندامێن داعش ب دەست ئاڤێتنا ناموسا کەچین ئێزدی هەوڵ ددە کەسێن نوه ڕاکێشە ناف ڕێزێن خوا و ڤێژی یان ڤی کاری ب ناڤێ قورئانێ دکن. ڕۆژنامە ب 21 قیز و ژنێن ئێزدی ڕا ئاخفتیە و گوه دایە سەر پێهاتیێن وان دەما ئەو دە دەستێ داعش دە بوون. ئەو چیڕۆکێن خوە ڤەدگێڕن کا چاوا ڕاستی ڕەفتارێن کرێت و نامرۆڤانە بووینە. رێکنەکەوتنی پارتی ئەکەپەی دەسەڵاتداری تورکیا لەگەڵ لایەنە براوەکانی دیکەی هەڵبژاردنەکانی تورکیا نیازی پارتی ئەکەپە دەردەخات بۆ سازدانی هەڵبژاردنێکی دیکە کەوا وەها دەبیندرێت بۆ وەلاخستنی پارتی هەدەپەی سەر بە کوردان بێت. ساڵح تۆران ئەم راپۆرتەی لەسەر ئامادەکردووە. Davutoğlu civîna rojnamevanî ya 13 meha heştan de eşkere kir ku zemîna lihevkirinê di navbera her du partiyan de çênebûye û îhtîmala herî zêde an ku tekane bijarte jî hilbijartina pêşwext e. Serokê Giştî yê CHP Kemal Kılıçdaroğlu jî piştî hevdîtina Davutoğlu sedema avanekirina hikûmetê rave kir. Kılıçdaroğlu jî dibêje şandeyên AKP pêşniyara hikûmeta hevalbendî li wan nekirine. Tenê daxwaza hikûmeta hilbijartinê kirine ku vî awayî jî derfeteke dîrokî ji dest çûye. Serokê CHP her wiha dixwaze Ahmet Davutoğlu demûdest erka avakirina hikûmetê beriya 23 tebaxê an ku dawîbûna 45 rojên qanûnî radestî serokkomar bike. Ger vê neke jî ev tê maneya destdanîna ser erkê. Li aliyê din navê HDP ya ku bi 80 parlamenterên xwe dikare bibe hevalbendê hikûmetê ji aliyê her sê partiyên din ve nayê bilêvkirin û di hesabên avakirina hikûmetê de jî cî nagirin. Rojava Tirkiye niha nîqaşên ser hilbijartina pêşwext û avakirina hikûmeteke hilbijartinê ye. Lê gel jî ji ber dawîbûna prosesa aştiyê û berdewama şerê PKK re xem û fikarên xwe tîne ziman. 80 tane milletvekiliyle ne oldu? Ji bo saxlemgîrî were Tirkiye, dixwazim hilbijartin ji nû ve were kirin. Me dît ku encama hilbijartinê de HDP bi 80 parlamenteran ketiye parlemanê. Gelo çi bû? Her roj agahiyên mirinê tên. Em hêvîdarin hilbijartina pêşwext bibe sedema aramiyê û kuştin rawistin. Hükümeti yani yapmayanlar da cezasını çekmeli bence. Ew partiyên ku niha hikûmetê ava nakin û hewl didin 45 rojên qanûnî derbas bikin, divê di hilbijartinên pêşwext da ji aliyê gel ve bêne cezakirin. Lê dîsan jî ez hêvî nakim di hilbijartina pêşwext da. چ گوهەڕین چێ ببە. Her zaman iyidir. Bi baweriya min ji ber ku nekarîbûn welat bir hev re birêve bibin, baş çê bû ku akp û CHP di hikûmeta hevbendî de li hev nekirin. Hilbijartina pêşwext him baş e û him xirab e. Başiya wê îhtîmal heye partiyek bihêz derkeve. Nebaşî jî bi kêmî du trilyon lîre li hilbijartina wê bêne xerckirin û ew jî ji berîka hevwelatiyan derdikeve. Piştî serneketina hewldanên hikûmeta hevalbendî li raya giştî ya Tirkiyê du nêrînên cuda derdikevin pêş ku beşek ji civakê wek çare hilbijartina pêşwext dibîne, beşek jî bi hinceta ku wê rewşa heyî neguhere naxwaze hilbijartin çêbibe. Salih Turan, Dengê Amerîka, Stenbol. دەخیل، زۆر لە شارەزایان و نەیارانی ئەکەپە دەڵێن ئەو هەوڵانەی کە پارتی ئەکەپە دەیکاتن بۆ سازکردنی یاخۆ پێکهێنانی حکومەت زۆر جدی نییە، لەبەرئەوە ئەو دۆڕانەی کە لە مانگی شەش کە زۆرینەی لەدەستدا دەیانەوێت بە هەر شێوەیەک بێت بیانەوێت بدۆزنەوە هەڵبژاردن بکرێتن. ئەڵا ئەو ڕەخنەیە زۆر لێگرن و دەڵێن لەبەرئەوە لە وتوێژەکانا جدی نییە. و هەر دیسان هەر ڤێ ئەگەرێ دکەنە سەدەمی هندی کو ئاکەپێ یان حکومەتە تورکیە بگشتی ئەڤ کارێن لەشکەری دژی داعش دەست پێ کردن لێ بحێجەتا داعشی لێ پەکەکێ دان. لێ مەسەلا هەلبژارتنین پیشوەخت حەیدەر لە تورکیا نە تشتێک نوویە. تێن کردن هەت گەلەک جاری هاتنێ کردن لێ لە 10 12 ساڵێن بۆری پشتی کو ئاک پارتی بتر دەسەڵات و بتر زۆری نەدبرد شال حالی خۆ حکوومەتی پێک بینە نەحەوجە بوو لێ بەرینگیژی دیسان پارتین سیاسی پێک نەتکردن و یان حتا حکوومەت پێک ئینانژی لێ نەچیا پێک بە بژین هەتا دیماهیە وڵاتی بڕێڤە بن مەجبور بوون هەلبژارتنی پێشوەخت دەکردن تشتی سێر و عجیب ئەوە نها ئاک پارتی هەلبەت بریە بترش لایەنی دیش بترش چار لایەنە ئەو یەکەمە لێ نەکارە دگەڵ لایەنی دید ئاخبەبتنی کوردا ینی کورد هەر دەرڤەی دانوستاندنا دەنە و هەر لەگەڵ کوردان قەت بەحسی بەێ کو حکوومەت پێک بینە یانە یان ڕەنگە چونکە ئاک پارتی ئەگەل گەل هەدەپێ ڕوونشتە ڕوونتە خوارێ دیشن حکوومەتێ پێک بین و پسانە هیچ گەلەک جاری تشتێ هەفپشی کانەوە کە مەسەلا گۆڕینە ماکە زاگۆنی. بەڵێ دەخیر. سپاس. بەری پتر ژ ساڵێکی فڕۆکێن ئەمریکی بسەر ئەسمانێ ئیراقی ڕەفڕین و هێریش کردنە سەر کۆمەڵا دەولەتا ئیسلامی داعش ژوی دەمی وەرە ئەمریکا بدوو ڕێبەرێن ڤێ کۆمەڵەی کەتیە لێ جیهان دپرسە کی سەرکەتیێ ڤی شەڕیە. کەمێک زیاتر لە ساڵێک لەمەوبەر هاواری فریاکەوتن بەرزبۆوە. عایلەتێ مە هەموو برینە، ژنێزان مرینە، ئشتیهنان مرینە، ئت برچینە، زارۆکە کەچکا مە حەمرێ وێ سێ مەهن بەر پیسیرا منە، ئەلچایێ ئەلچیدە مایە، پێنج زارۆن مل چیدە ماینە، زرامێ منیل چیدەیە، خەسوا من ئەلچیدەیە. هاواری فریاکەوتن شانبەشانی دیمەنەکانی بەرەوپێشەوەچوونی بەپەلەی داعش لە سەرانسەری عێراق هانی سەرۆکی ئەمریکا باراک ئۆبامای دا وەڵام بداتەوە. فەرمانم بە لەشکرەکەمان داوە کاروانەکانی تیرۆریستانی داعش بکەنە ئامانج. لەوەتەی مانگی هەشتی ساڵی 2014 وە زیاتر لە 5900 پەلاماری ئاسمانی هاوپەیمانی ئەنجامدراوە لە دژی داعش لە عێراق و سوریا کە زیاتر لە 8700 ئامانجیان پێکاوە. ولاتە یەکگرتووەکان هەندێ یارمەتیان لە هێزەکانی خۆجێی پێگەیشتووە بە دیارکراوی لە باکوور لەلایەن شەرکرانی کوردەوە. هەروەها هێزە عێراقیەکان هەندێ سوودیان لە راهێنانی ولایەتە یەکگرتووەکان وەرگرتووە. لەگەڵ ئەوەشدا شەرکەرانی داعش بەرپەرچ نەدراونەتەوە و لە راستیدا پاشەکشەیان لە هەندێ بەشی عێراق پێکراوە، بەڵام لە هەندێ شوێنی دیکە فراوان بوونەتەوە. وەک لە هەر کۆششێکی لەشکەری هێندێک جار پێشکەوتن ڕوودەدات، بەڵام هەندێ جاریش نوشوستیش ڕوودەدات، وەک ئەو دەسکەوتانەی داعش کە لە ڕومادی لە عێڕاق و ناوەڕاست و باشووری سووریا بینیومانە. خەڵکی دیکە دەڵێن کەموکوڕی لە ستراتیجیەکەدا هەیە. لە ڕاستیدا فڕۆکەکانمان دەتوانن لە ماوەیەکی کەمدا لە هەر شوێنێکی سووریا و عێراق بدەن، بەڵام لە حەقیقەتدا هیچ شتێک نەکراوە بۆ بەربەستکردنی پەرەسەندنی داعش لە عێراق و سووریادا. کاربەدەستانی ولایەتە یەکگرتووەکان دەڵێن هێرشە ئاسمانییەکان 15,000 ملیتانی داعشیان کوشتووە و بریندار کردووە، بەڵام دەشڵێن ئەو کۆمەڵە دەتوانێت 30,000 شەرکەر کۆبکاتەوە بە رێگای هاتنی بەردەوامی شەرکەرانی بیانییەوە. لە ڕووی ڕاستییەوە من پێوایە داعش هەتا ئێستا توانیویانە دەستەباڵایان بەسەر ئەو شەڕەوە هەبێت. دەزگایەکی پرۆپاگەندەیان هەیە کە وا داڕێژراوە بۆ تیشک خستنە سەر ئەو دەستکەوتانە و کەمکردنەوەی زیانەکانیانە. هێشتاش هەندێک کەس هەن کەوا وا باوەڕ دەکەن داعش بە پیرۆزکردنی توندوتیژی خەریکە ئاکامی پێچەوانەی دەبێت. پرۆفیسۆر ماکس ئیبرایمس بە رێگای سکایپەوە. ئەم دیمەنانە لە ڕاستیدا هەرچەندە قیزەونن، بەڵام لە ڕاستیدا ئاکامی پێچەوانەیان بۆ داعش هەیە، چونکە دەبێتە مایەی وشککردنی شیانی سەرچاوەی پەیوەندیکردنی نوێ، هەر بۆیەشە کە ئێمە لە ڕاستیدا ئەوە دەبینین. لە کامپێکی کاتی لە دەرەوەی شاری هەولێر، ئەو جۆرە گۆڕانە بە خێراییەکی پێویست ڕوونادات. تەنیا مناڵەکان خۆشحاڵن چونکە ئەوان لە هیچ شتێک تێناگەن. ساڵێک پاش ئەوەی کە یەکەم پەلاماری ئاسمانی کرایە سەر عێراق، ولایەتە یەکگرتووەکان و هاوپەیمانەکانی هێشتاش ڕووبەڕووی سەختی دەبنەوە بۆ پاشەکشێ پێکردنی داعش، هەندێک لە کاربەدەستان هۆشداری دەدەن کە سەرکەوتن بەسەر داعش لەوانەیە چەندان ساڵ بخایەنێت. نزیکەی ساڵێک تێپەر دەبێت لەوەتەی شاری مەخمور لە ژێر دەستی داعش ئازاد کراوە، بەڵام لەگەڵ ئەوەشدا خەڵکەکە بە تەواوەتی نەگەڕاونەتەوە شارەکە، بەڵکو هەندێ ئەوانەی لە لەوێشن خەریکە شارەکە جێدەهێڵن لەبەر نەبوونی خزمەتگوزارییە سەرەتاییەکان. زیاتر لەم ڕاپۆرتەی ئەحمەد زێباریدایە. هێزە کوردییەکان بە هەماهەنگی فڕۆکە جەنگییەکانی هاوپەیمانان توانیان لە ماوەکانی ڕابردوودا گورزی کوشندە لە داعش بدەن کە بەو هویەوە سەدان ئەمیر و سەرکردەی ئەو ڕێکخراوەیان کوشت و لە شارەکەیان دوورخستەوە و لە ئێستادا ئەمنیەتی شارەکە پارێزراوە، بەڵام خەڵکی شارەکە داواکاری زۆریان لە حکوومەتی هەرێم هەیە و پێیان وایە جگە لە ئەمنیەتی شارەکە کە توند و تۆڵە و ئاسەواری داعش نەماوە، وەکو پێویست خزمەتی خەڵکی مەخموور ناکرێت، بۆیە لە ئێستادا لەبەر نەبوونی خزمەتگوزاری، پەیتا پەیتا خەڵکی مەخموور ڕوو لە دەرەوەی شارەکە دەکات و بەرەو شارەکانی تری هەرێمی کوردستان هەنگاو دەنێت. بەڕاستی خەرکی مەخموری لەبەر لە ترس نەڕۆیشتە زیاتر ئای عەسکەر ڕۆیشتە ئەویش لەبەر بێ ئاویە لە بێ خەدەماتیە بێ ئیشیە زیاتر زۆر خۆشتان تاقی بکەن بە زۆر زۆر یعنی چەند جاریش شکە کوا کرایە و بەس هەتا الان هەتا الان ئەوە خەرک وە ئاوی دەکردن ئاوی شیرناوەکەش ناخورێتەوە. ئەوە بەلگەش هەیە بڕۆ هەمووتان بە خۆتان تاقی بکەن. هیچ شتێک بۆ مەخمور نەکراوە، مەخمور زۆر مەخدورە لە هەموو ڕووەکەوە، بەڵام لە خوا بە زیاد بێ ئەمانە ئێستا ئەمانەکە بە هەمووی هەیە. لای خۆیەوە چەند شاهید حاڵێک کە خەڵکی مەخمورن و لە ڕووداوەکانی ئەو شارەوە نزیکن بە دەنگی ئەمەریکایان ڕاگەیاند، ناوە ناوە چەکدارانی داعش چەکی کاتیوشا ئاراستەی ناو مەخمور دەکەن، بەڵام خەڵکەکە خۆڕاگرە و بە ئاسایی وەریگرتووە و ئەوانەی لە شارەکەوە دەچنە دەرەوە لەبەر نەبوونی خزمەتگوزارییە نەک هەبوونی ترسێک لە چەکدارانی داعش. من وەکو هاوڵاتیەکی شاری مەخمور داوا لە هاوڵاتیانی مەخمور دەکەم کەوا ئەو شارە بەجی نەهێلن و لەبەر چەند کات و شەوێک عارەب داوێن لەو بەری داوێن ئەو خەڵکە گوایە هەردەی لەبەر ئەوەی داعش ئەو کات و شانە دایە بەڵام خەرکی مەخموری خۆڕاگرە و عیساب لەو کات و شانە ناکا و ئامادەش نینە مەخموری چۆل کەین. مەترسی ئەو کات و شانەیە نەخۆ مەترسی وەهای نیە ناوەڵ مەترسی چی ئەوەی نیە داعشمان لێ دوورە تەقریبەن 16 17 کیلۆمەتر لێمان دوورە سی قلیش زیاتر هاتیە لە مەخموری سی کات و شا هاتیە بەرێ بەڵێ الحمدللە بەس قلی دوایەکەی لە لە مارەش دەردەکە لە حایلەش دایەک. ئافرەتیان کوشت تەواو. لە ئێستادا هێزەکانی پێشمەرگەی کوردستان لەناو شاری مەخموور دەسوڕێنەوە و شاری مەخموور بە تەواوەتی لە چەکدارانی داعش پاککراوەتەوە و بازاڕەکەش کراوەتەوە. ئەحمەد زێباری دەنگی ئەمەریکا، مەخموور. و لە گوڕە شاهدان و خەلکی شنگالێ داعش کۆمەڵە دەولەتا ئیسلامی پار دەما بسەر دەڤەرا شنگالێ دە گرتی لە چەند جهان کۆمەڵکوژی ئەنجام دان نها و پشت چەند مەهان پشتی دەرخستنا داعش ژ دەڤەرێن باکوورا چیایەی شنگالێ کاربدەستێن حکومەتا هەرێمێ تەرمێن وان قوربانیان لە گۆڕی ڕێ و ڕسمێن ئۆلا ئێزدیان لە جەم مەزارێ شەرفەدین ڤەدشێرن. پەیامنێرێ دەنگێ ئەمەریکا کاوە عومەر لوێ ڕۆژێ لە جەم مەزارێ شەرفەدین بوو. Piştî ew gund û nahiyên ser bi qeza Şengalê ve hatine rizgarkirin wek Sinonê û Zorava û Sêriyana Herdaniye, bû sedema wê çendê ku çendîn gorên bi kom hatin dîtin ew ên ji bal daiş ve hatine kuştin. Lewma îro bi rêwresmekê serbazî cenazên ewan kesan hatin veşartin li nêzîk mezargehê Şerfedîn bi amadebûna Serokê Hikûmeta Herêma Kurdistanê û nînerên part û layenên siyasî. بە هەر بەهایەکێ بیت ئەم دێ شنگارێ و هەمی دەڤەرا شنگارێ ڕزگار کەین. شنگار دێ ڤەگەڕێتەڤە سەر هەرێما کوردستانێ. ئەم دیسا دێ شنگارێ ئاڤەدان کەین و دێ ژیانێ و پێکڤە ژیانێ و ئارامیێ ڤەگێڕینین بۆ باژێڕێ دێروکی. کو ژ کەڤن دا ماکا ژیانێ و پێکڤە ژیانا ئۆل و نەتەوەیی و پێکهاتێ جودا جوداێ دینی و نەتەوەیی بویە. مەسعود خەلەف نوینەرێ کەسوکارێن گۆڕێن بکۆم li Şengalê daxwazê diket ku ew kesên hatîne kuştin ji bal DAIŞ ve bihêne tomarkirin wek şehîd. Dîsa em hêvîdar in hemû mihawele bêne kirin da ku êxsîr û girtiyêt me ji destê van nemirova bêne rizgarkirin û daxwaziya me ji hikûmeta Kurdistane ev karasata Şingal bête cênosayd tetbîtkirin. Hejiye bêjîn li nêzîkî mezargehê Şerfedîn 68 kes hatin veşartin ji sercemê çar gorên bi kom bi rêwresmekê taybet û olî ve ku piştî taqîkirinên pizîşkî li ser hatîn kirin bo mawê çend mehan. Kawa Omer Dengê Amerîka, qeza Şengal. ململانێی بەرەی نوسرە و داعش وەکو دوو هێزی ڕادیکالی ئیسلامی لە سوریا توندترە و پشتگیری کردنی زیاتری بەرەی نوسرە لە لایەن هەندێ لە وڵاتانی ناوچەکە تاوەکو چەند وا دەکات داعش لاواز ببێت؟ لەوبارەیەوە یەحیا بەرزنجی ئەم ڕاپۆرتەی ئامادە کردووە. چەکدارەکانی دەوڵەتی ئیسلامی داعش وەک داواکەیان دەوڵەتی خەلافەت، بەلای زۆرێک لە چاودێران گردبوونەوەی ئەو هەموو خەڵکە جیاوازە لە دەوریان هێزێکی تری پێداون، ڕەنگە ئەمەش خاڵێکی جیاوازی نێوان داعش و گروپە ئیسلامیە ڕادیکاڵەکانی دنیا بێت. بقدر ما زاد هذا التنوع. ئەو تێکەڵییە لە داعشدا هەیە وای کردووە ژمارەیان زیاد بێت و هێزێکی باشیش کۆکەنەوە. بەڵام لە مامەڵەکردن و پێوەندییان لەگەڵ خەڵکانی ناوچەکە بە تایبەتی لە ڕەققە و ڕەمادی و شوێنانی تر لاوازن و نەیانتوانیوە پشتگری خەڵکی ناوچەکە بەدەست بهێنن و قەبووڵیان بکەن بۆ ماوەیەکی درێژ. لەبەر ئەوەی هێشتا ئەو چەکدارانە وەک بێگانە سەیر دەکرێن، ئەوانە لە چیچان و ئورووپا و ئەمریکا و فیلیپین و شوێنی ترەوە هاتوون. لەوەتەی دەوڵەتی خەلافەت، داعش کردوێتی بە دروشم، چەکدارە بیانیەکان دیسانەوە ڕۆڵ دەگێڕن، نەک هەر ئەوان، خەون و خەیاڵی جیهاد خەڵکی سادەشی ڕاکێشاوە. بەپێی ئامارە نافەرمیەکان کە بڵاوبوونەتەوە، کەم نین ئەوانەی ژیانی ئارامی ئەوروپا و ئەمریکا دەکەنە ڕابردوو و ڕوویان کردۆتە ئەو کوشتارگەی ئەو گروپە بۆ خەڵکیان دروست کردووە. المشروع مشروع خلافە مشروع. وەک دید و دونیابینی ئەوان پرۆژەی داعش پرۆژەی دەوڵەتی خەلافەت و دروستکردنی کۆمەڵگایەکی ئاینی نوێ بوو. لە بەرامبەردا ئامانجی قاعیدە لێدانی ئەمریکا و دەوڵەتی سعودی بوو. قاعیدە پرۆگرامێکی وای هەبوو دوور لە دیدی دروستکردنی دەوڵەتی خەلافەت. چەکدارەکانی تر وەک بەیتولمەقدەس دەیانەوێ ڕژیمی سیسی لە میسر بڕوخێنن، بەرەی نوسرەش ڕووخانی ڕژیمی ئەسەدی دەوێت. ئەو پەیامانە گرنگن بۆ خەڵکی ناوچەکە نەوەکو بۆ موسڵمانانی جیهان، بۆ نموونە خەڵکانێکی موسڵمان لە برازیل کە باوەڕی بەو بۆچوونە توندڕەوانە هەیە ڕەنگە دوای ئەوە بکەوێت. بەلای زۆرێک لە چاودێران، پێشڕەویەکانی داعش لە عێراق وای کردووە لە ڕووی سەربازیشەوە بێهێز سەیر ناکرێن، هەرچەندە لە زۆر ناوچە ڕووبەڕووبوونەوەکانیان شکستی هێناوە، بەڵام ئەو بۆردوومانە ئاسمانییەی هاوپەیمانان نەبێت، هاوکێشەکە جۆرێکی تر دەبوو. بە ڕەچاوکردنی ساڵانی ڕابردوو دەبینین گروپی دەوڵەتی ئیسلامی خەڵکانی خاوەن ئەزموونی تاکتیکی و لەشکریان هەیە و توانای خۆگونجانیان بە گوێرەی پێویستی ڕەوشەکە هەیە، ئەگەر ئەمریکا بۆمبارانی شوێنێکیان بکات لەوێدا نامێننەوە و لە شوێنێکی دیکە دەست دەوەشێنن. لە ڕاستیدا لە نێو ڕیزەکانی داعشدا ئەفسەرانی پێشووی ڕژێمی سەدام حسەینی تێدایە و خاوەن ئەزموونی لەشکرین. دوای ئەوەی سوپای عێراق هەڵوەشێنرایەوە ئەم ئەفسەرانە لە سوپا وەدەر نران. بەردەوام بەرەی دژی داعش لە دنیادا فراوان دەبێت، هەمووشی ئەوەمان پێ دەڵێن ئەو توندڕەوی و خوێنڕشتنەی داعش دروستی کردووە جێگەی نابێتەوە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا. ئەندامên پەرلەمانê ji kêmanî yên Krîstiyan û Tirkmanan piştevaniyê li pêşniyazekê dikin ji bo parastina mafên wan di destûrê Herêma Kurdistanê de û herwesa beşdariya wan di hikûmetê de. Pêşniyaz ji aliyê Peymangeha Vekolînên Rojhilata Navîn hat kirin. Herwesa peymangehê du komîte damezrandine yek ji taybet bo mafên kêmaniyên nijadî ya din jî ji bo mafên kêmaniyên olî. Dengê Amerîka li civîna peymangehê amade bû. لە ئێستادا تەنیا 11 نوێنەر لە سەرجەم 111 ئەندامی پارلمان بۆ مەسیحیەکان و تورکمەنەکان لە پارلمانی هەرێمی کوردستاندا هەیە. دلاوەر عەلائەدین سەرۆکی ئەنستیتۆی خۆرهەڵاتی ناوەڕاست بۆ لێکۆڵینەوە بۆ بەشی کوردستان کوتی، نوێنەری تەواو بۆ عەڕەبەکان، ئێزەدێکان و کەمینەکانی دیکە نینە. These are complex matters unless they are. ئەوانە بابەتەکانی بە گرفتن، مەگەر ئەوەی بە شێوازەکانی هاوبەشکردن و کارلێهاتووانە مسۆگەر بکرێن. ئەگینا بۆ بڕیاری زۆرینە ئاسان دەبێت مافی کەمینەکان پێشێل بکات و ئێمە لەم بارەیەوە نموونەی بەرچاومان لە ئێراق و لە سەرانسەری خۆرهەڵاتی ناوەڕاست دیوە. خەریکە دێموکراسی لە کوردستان گەشە دەکات. گەلێ گەشە دەکات. لە هەرە دەستپێکی خۆی لە قۆناغەکانی سەرەتایی بنیاننانی خۆیەتی و خەریکە دەستوور و پارلەمانی شکڵ دەگرێت. ئەوە هەلێکی مەزن بۆ ئەوەیە کارتێکردن بخرێتە سەر چوارچێوەی کار یان ئەو نەخشە ڕێگایەی خەریکە بۆ بەرەوپێشبردنی دێموکراسی دادەڕێژرێت. کاتی ئەوە هاتووە کە ئێمە ئەو بۆشایانە پڕ بکەینەوە. مەسیحیەکان گەلێک جار لە لایەن کوردەکانی زۆرینە وەک وڵاتیانی پلە دوو چاویان لێ دەکرێت، وەک ئەندامی پارلمان لە مەسیحیەکان سرود مەقدەسی دەڵێت. ئێمە وای ناو دەنێن کە ئەوە هەستی خۆ لەسەرەوە دیتنە، ئێمە گرفتی ئاینیمان هەیە، ئێمە گرفتی پێوەندیدار بە داگیرکردنی خاک و سامانمان هەیە، هەر بۆیە ئەو ئەنجومەنە بە دوای ئەو مەسەلانەدا دەچێت. دکتۆر عەلادین دەڵێت ئەگەرچی مافەکانی کەمینە لە دەستووردا ئاماژەی پێکراوە، بەڵام ئەو مافانە بە شێوەیەکی کاریگەرانە بەجێ نەهێندراون. لە ئێستادا هیچ شێوازێک بۆ مسۆگەرکردنی قانوونی ئێستادا نییە و مافەکانی دیکەی ئەو کەمینانە لە ڕاستیدا بە کردەوە ئەنجام نەدراون و ئەگەر بەجێ نەگەیەندرێن ئەوە کەسێک نییە ئەوە بەشێک بۆ خستنەسەری دامەزراندنی دموکراسی نییە کە کارەکەی ئەوە بێت بە پێی ئەم ئەسڵانە بچێتە پێش و کاریگەرییەکەی پێشنیاری زانیاری و پێشکەوتن مەزەندە بکات و هەروەها بە شێوەیەکی گشتی و ئاشکرا لە نێوخۆی سیستمەکەدا پشتیوانی لە گەشە پێدانی مافەکانی کەمینەکان بکات. کوردستان هەریمێکی خودموختار لە باکووری ئێراقە بە پێی ناوچەیەکی جوگرافیاییە کە زۆرینەی کوردی تێدا دەژین. لە ماوەی ساڵی ڕابردوودا هێزەکانی کورد شەڕیان بە دژی داعش کردووە و کۆنترۆڵی ناوچەکانی کێشە لەسەری وەک شنگار، نەینەوا و کەرکوکیان کۆنترۆڵ کردووە، شوێنێک ئێزەدیەکان، مەسیحیەکان و تورکمانەکان تێیدا دەژین. کومیتەکە کوتی پێداهاتنەوە بەسەر پێشنیازەکەدا دەکات و بە شێوەیەک دەنووسرێت کە لە دەستووری هەریمدا باسی بکرێت. سەلاحی پیرۆتی، دەنگی ئەمریکا. و ژن و سەرهەڵدانا دیاردەیا کۆچکردنێ لە ڕۆژهەڵاتا ناڤین و لە کوردستانا عێراقێ بوویە بابەتێ مشت و مڕا ڕێکخستنێن هەرێمی و یێن نێفنەتەوەیی. ئەو خەما خوە دیار دکن ژ بەر کو چارەسەری bi zehmetin li demê ku şer û alozî her zêde dibin. Aso Cebar ev pêdaçûne kiriye. کۆچی بەلێشاوی هەژاری و دڵەڕاوکێ و سەرگەردانی سیاسی لە ڕۆژهەڵاتی پڕ کێشە و ململانێ و مەترسیە گەورەکانی تیرۆر و بێکاری و ناعەدالەتی و گەندەڵی و مەرگەوە بەرەو فەنتازیای خۆشگوزەرانی خۆراوا بەرەو نیشتیمانی خەونەکان. بە بڕوای من هۆکاری سەرەکی بوونی ئەو سیستەمە ستەمکارانەیە کە لەم وڵاتانە هەیە، ئەم سیستەمانە دەرفەتی ژیان و شانسی گەورەکردنی ژیان بە زۆربەی خەڵک نادات. بە پێی ڕاپۆرتی ڕێکخراوی نێونەتەوەی کۆچبەران IOM لە سەرەتای ساڵی 2015 وە تا پێنجی ئۆگەست زیاد لە 2870 کۆچبەر گیانیان دەستداوە، لە کۆی ئەو ژمارەیە 2015 پەنابەر لەو ژمارەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و دەوروبەری دەریای ناوەڕاستەوە هاتبوون. ئاسانبوونی سەفەرکردن لە بەینی وڵاتانە. جاران ئەم خەڵکانە کە هەر لە ستەمکارییا ژیاون بەڵام نەیانەتوانی سەفەر بکەن. زۆربەیان ئەبوون بە دڵنی ناڕازی و شۆڕشیان هەڵەگیرسان و ئەبوون بە خەڵکی یاخی لە ناو وڵاتەکەی خۆیانا. ئێستا ئەم خەڵکە ناڕازییە ئامادە نییە ئەم سەرئێشەیە بۆ خۆی قبوڵ بکا، ئامادە نییە ئەو ڕیسکە بە ژیان و بەینی خۆی بکا. سەفەر ئاسان بووە، وڵاتەکان لە یەک نزیک بوونەتەوە، ڕوا سەفەر ئەکات لە وڵاتێکی کە ئەگرێتە بەر، بە تایبەتی ڕوو زۆربەیان ڕوو لە ئەوروپا ئەکەن. گەنجانی کوردیش بێبەش نین لەم کۆچە جیهانییە. بە ڕای شارەزایان بارودۆخی خراپی ئابووری و نادادپەروەری کۆمەڵایەتی و بارگرژی حیزبی و خراپی خزمەتگوزاری و نزمی ئاستی خۆشگوزەرانی پاڵنەری بەهێزن. لە کاتێکدا تەنها لە هەشت مانگدا زیاد لە 190366 پەنابەر بە نایاسایی سنوورەکانی ئیتاڵیا و یۆنان و ئیسپانیا و ماڵتایان بڕیوە. سەبەبی کۆچکردن لە زۆربەی ئەم وڵاتانەی کە لە شەرق و لە وڵاتە ئاسیاییەکانەوە بەرەو ئەوروپایە، بەشێکی زۆری ئەگەڕێتەوە بۆ بوونی سیستەمە ستەمکاریی کە لەم وڵاتانە حوکمڕانی ئەکات. لە نەخشەی فرۆنتێکس پەڕینەوەی نایاسایی کۆچبەرانی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەخاتە ڕوو کە زیاد لە 13342 پەنابەر بە نایاسایی لە ماوەی سێ مانگی سەرەتای 2015 وە سنوورەکانی ئەوروپایان بڕیوە. بێگومان سەبەبی سەرەکییە، یەکێکە لە سەبەبە سەرەکییەکان. تۆ ئەگەر سەرنج بەی هەتا ئێمە کوردستان بە نموونە بێنینەوە، لە کاتی شەڕی ناوخۆیا جیلێکی زۆر گەورە بە هەمووی سەفەری کرد، ئەو جیلەی کە نە سەر بە یەکێتی بوو نە سەر بە پارتی بوو و ئەم شەڕەی پێ ناخۆش بوو و هیچیشی لە دەستا نەبوو بۆی شەڕەکە ڕابگرێ یانی خەڵکی ئێمە پێش ئەوەی سەفەر بکا فشارێکی زۆری کرد بۆ ئەم شەڕە ڕاوەستێ لە کۆمەڵگای مەدەنیەوە لە بەیانەوە لە داواکاریەوە داوایان بەڵام کە گوێی لێ نەگیرا و وڵات هەر خراپ بوو ئێ بێگومان سەفەرەکا. زۆرینەی پەنابەرەکان هاوڵاتی سوریا و ئەفغانستان و عێراقن، هاوکات ژمارەی ئەو کۆچبەرە کوردە نایاسایانەی کە لەم ڕاپۆرتە جیهانیەدا ئاماژەیان پێ نەدراوە زۆر لەوە زیاترە لەبەرئەوەی پەنابەرانی کورد وەک پەنابەری عێراقی و سوریایی و ئێرانی و تورکی تۆمار کراون. دەکات یانی چەندین ئەو ژمارانەی کە ئێمە من پێم وایە ژمارەکە لەوە زیاترە لەبەرئەوەی کە ئێستا پرۆسەکە لەوەیایە کە خێزان ئەڕۆن خۆیان تەسلیمی یو ئێن ئەکەن لە تورکیا لە وڵاتەکانی تر بۆ ئەوەی بتوانن کە مافی پەنابەری لە وڵاتەکانی کە بەدەست بێنن پێم وایە ئێمە بێت بەڕاستی ڕۆڵێکی جدیتر ببینین لەبەر لەوەی کە دانیشتن و گفتوگۆمان لەگەڵ حکوومەت هەبێ بەوەی کە بتوانین ڕێوشوێنێ بگرینە بەر کە چارەسەرێک بۆ ئەم کێشەیە بدۆزینەوە لەبەرئەوەی پێم وایە ڕۆژ بە ڕۆژ داتاکان زیاترە بێ وەکو ئاماژەشم پێیە من پێم وایە داتاکان لەوەی IOM و UNHCR زیاتر. بە پێی ئامارەکانی ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان UNHCR، ژمارەی پەنابەرانی نایاسایی کە ڕوویان کردۆتە ئەوروپا لە 2014 و 2015 دا ئاستی پێوانەیی تێدەپەڕێنێت و ڕێژەی پەنابەرانی نایاسایی لە ساڵانی 2008 دا 50,000 بووە و لە 2009 دا کەمتر لە 25,000 و تا 2013 کەمتر لە 60,000 بووە، دواجار ئەم ڕێژەیە لە 2014 دا بەرز دەبێتەوە بۆ 170,000 پەنابەر و تا مانگی هەشتی 2015 ش 190,000 تێدەپەڕێنێت. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. ئۆکیناوا دواترین و گەورەترین شەڕی ئەو دوڕگەیەی هەرێمی ئارام بوو لە نێوان ولایەتە یەکگرتووەکان و هاوپەیمانان لە لایەک و ژاپۆنیش لە لایەکی دیکەوە کە لە یەکی مانگی چواری ساڵی 1945 لە دووەم جەنگی جیهانی ڕوویدا. داگیرکردنا ئۆکیناوا داویترین جەنگێ شەڕێ دوێ یێ جیهانێ بوو. بۆ گرتنا وێ هێزێن دەریاییێن ئەمریکی پتر ژ هەزار گەمیان و سەدان هەزار سەرباز بەرەف گراڤێ بڕێ کرن. Di şerê 82 rojan de gund kawil bûn, daristan sotin û nêzîkî 200,000 kesan hatine kuştin. Di mozexanek piçûk de li bingehekî hêzên deryayî li Okinawa paşmawe û wêneyên wê dîrokê hatine parastin. Birêveberê Mozexana Hêminyorî ya Aştiyê dibêjitin, Qomandariya hêzên Japonê ne bi niyaza serketinê bûn, lê diviyan Emerîkiyan tengav bikin heta milkeçî aştiyê bin. Jimara mezin a qurbaniyan û hêza bêheda berxwedana Japoniyan li Okinawa bû biyanû ji biryara havêtina bombên atomî re li ser Nagazakî û Hîroşîma û rûxandina hîvî û hezên Japoniyan. Îro jî xelkê Okinawa ew şerê giran li bîra ku tê de sêêkiya xelkê wê hatibûn kuştin. Mozexana çîroka 200 keçên xwendingehekê vedigeritin ku hatibûn bikarînan weke birîn pêş ji leşkerê Japonê re. Gelek ji wan di şer de hatine kuştin. Şîma Bokuro Yoshiko di teqîna bombekê de bi giranî birîndar bibû. Wê got, Japoniyan ji wan re digot, Emerîkî bên dê tehdaya seksî li we bikin. Lê dema Emerîkî gihiştîn, serbazekî wan ez parastim. Bîreweriyên wî şerî û jidestdana jiyana mirovan bû egera hindê xelkê giravê aştîxwaz bin û rexneyê li mana Emerîkiyan bigirin li girava wan û ji toleyên Japoniyan jî bi hêza çekdarî. حەیدەر گەلەک دیرۆکناس ڕەوایی دەدەن هەندێک و ئەمریکا بۆمبا ئەتۆمی بکارینە چونکو نەچار بوون شەڕ ڕاوەستێت ئەگەر هەر کوشتنی بەردەوام بە. لەو شەڕەش 287 هەزار سەربازی ئەمریکی و 130 هەزار سەربازی ژاپۆنی تێدا بەشداریان کرد. 77 هەزار سەربازی ژاپۆنی کوژرا و 65 هاوپەیمانان کوژرا. بۆیە زوو زوو ویستیان شەڕەکە ڕاگرن. بەڵێ بە سڵاوی تێکرای کارگێڕانی بەشی کوردی دەنگی ئەمریکا ماڵاوایتان لێ دەکەین تا بەیەک گەیشتنەوە لە ڕۆژی سێشەممە هەر شاد و سەلامەت بن. ماڵاوە خواحافیز.